یەکێتر لە مووقیفەکانی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت ئەوەی کەوە لە پێناو پەروەردگاردا تووڕە بووە لەگەڵ خۆشەویستیەکی زۆر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە تەصدیقدانان و بەڕازدانانی حب و خۆشەویستی دەربڕی بەڵام کاتێکیش کە مووقیفێکی بینیوە لە پێناو پەروەردگاردا تووڕە بووە بۆ خوا بۆ نەفسی خۆی نەبووە. چەندها بەسەر هاتوو مامۆستا بەڕێزانە کە باسان کرد بۆ نەفسی خۆی نەبوو هیچی، بەڵام بۆ خوای کردنەوە مووقیفانە ئەوەی کە ڕۆژێکیان لەگەڵ مووقیفی فینحاس یەکێک لە ئەحبار و یەهودیەکان زانایان یەهودە دەبینێت کۆمەڵێک لە زاناکان بە دەوریەوە دانیشتون قسەیان بۆ دەکات، پێی دەفەرمێت وەیحەکە ئیتەقی الله ئەسلم، هاوار بە ماڵت تەقوای پەروەردگارتە بێت، تۆ زانایی، تۆ تێگەیشتووی، تۆ دینەکەت باش دەزانی، ئاگات لە شت هەیە فعلاً تۆ کەسێکی نەزان نیت، تەسلیمە بۆ پەروەردگارت، چاک دەزانی کە لە تەورات و ئینجیلدا ئەوە باس کراوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و خوای پەروەردگار وعدی داوە کە دێت بەو عنوانە بەو ناو نیشانە، ئێوە هەموو ئەوانە دەزانن بۆ تەسلیم نابن. بەڵام لەوێدا فینحاس ینی مووقیفێک دەنوێنێت دەهەیە بیشکێنێتەوە، پێی دەفەرمێت وەڵاهی ئێمە فەقیری پەروەردگار نین، پێویستمان بە لاڵاوەندنەوە نییە لە پەروەردگار، خوا پێویستی بە ئێمەیە، خوا فەقیرە، کەواتە ئێمە داوای لێ ناکەین، نەوعاً ما ئیستیزائێک بە دینی خوا دەکات یا بە خوا دەکات. کاتێک کە ئەبوبەکر ئەو مووقیفەی فینحاس دەبینێت تووشی غەضەب و تووڕەبوونێک دەبێت، بەڵام بۆ نەفسی خۆی نییە بۆ خوایە، چونکە دەبینێ کەم ئەدەبیەک لەو ئینسانەدا دەبینێت، بۆیە زەربەیەکی لێدا زەربەیەکی زۆر بە ئازار. اینجا دەزانێت کە کەسێک هەیە ئەبوبەکر لێی دەترسێت یاخود نەوعاً ما هەموو قسەکانی دەچێتەوە لای ئەو عەلە ئەساس دەیەوێت شکایەتی لێ بکات. بۆیە فینحاس دەچێتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت دەزانی هاوڵەکەت چی بە من کرد؟ لێدانێکی زۆر بە شیدەت فعلاً لێدات پێوەی دیارە، بەڵام دەیەوێت بڕوا شکایەتی لێ بکات بۆ ئەوەی نەوعاً ما لە مەکانەتی ئەبوبەکر دابەزێنێت. بۆیە دەچێتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی دەفەرمێت دەزانی هاوڵەکەت چی بە من کرد؟ من لەناو ئەو هەموو خەڵکانەدا پێی دەڵێت تۆ هاوڵەکەت چی بە من کردووە؟ زەربەیەکی لێداوم. کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت ئەی ئەبوبەکر چی وای کرد کە تۆ لێ بدەی لە فینحاس بدەی؟ بۆ وات کرد؟ چی وای لێ کردی؟ ئەبوبەکر دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم من باسی ئەوەم کردو کە موسڵمان بێت و ئەویش وتوێتی خوا فەقیرە، خوا پێویستی بە ئێمەیە، ئێمە چۆن خۆمان دەڵاڵینەوە بۆ پەروەردگار، بەڕاستی من لە بەرخاتی خوای پەروەردگار تووڕە بووم و زەربەیەکم لێیدا بەو شێوازە. اینجا فینحاس لەوێدا دەیەوێ مەکانەتی ئەبوبەکر دابەزێنێت، دەفەرمێ نەخێر وان نییە، ڕاز ناکە ئەبوبەکر ئەمانما، بەڵام لەو کاتەدا خوای پەروەردگار ئاەت دادەبەزێنێت، ئاەتێک دادەبەزێنێت بۆ تەصدیقی ئەبوبەکر لقد سمع الله قول الذين، خوای پەروەردگار ئەوەی بیست کەوا دەفەرمن چی دەفەرمون؟ قالوا إن الله فقير ونحن أغنياء، خوای پەروەردگار فەقیرە و ئێمە دەوڵەمەندین، وسنكتب ما قالوا، خوای پەروەردگار دەینووسێت بەڕاستی ئەوەی کەوا ئەوان وتوێتی و هەواڵەکەش دابەزی. کەواتە گەورەی ئەبوبەکر ئەوەی لە پێناو خوادا تووڕە بوو، خوای پەروەردگار بە کەمترین لەحظە ئاەتی دابەزان بۆ تەصدیقی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگار لێبێت.